زۆر جارە بینین کە بەشێک لەو توێژینەوانەیە لەلایەن مامۆستایانی زانکۆوە یاخود لەلایەن کە بەشێک لەو نووسەرە دیارانەوە جارێک تر کە توێژینەوە ئەکرێت ئەبینین هەوێنی توێژینەوەکان ئەکرێتە بڵێن دووتەی کتێبێک و دواتر پێشکەش با کتێبخانەی کوردی ئەکرێتەوە بگومان لە ئایندا سوودێکی زیاتری ئەبێ لەبرەی توێژینەوەی و تەواوی سەرچاوەکانیش دروستن لە ئێستایە نالی ئاشنای سیرری قەڵەم یەکێکە لەو کتێبانەی کە ماوەی چەند ساڵێکە یەکێک لە نووسەرە هەرە دیارەکان کە زۆر بەڕێز عەبدولخالق یاعقوبیە کە بگومان یەکێکە لەو نووسەرانەی کە توانیوێتی بەشێک لە کتێبە فارسیەکان و هەروەها ئینگلیزیەکانی جارێکی تر وەربگێڕێتە سەر زمانی کوردی دیارە هەوڵ و ماندووبوونی توێژینەوەی بەڕێزیان ئەویش کتێبێکە لەژێر ناوی نالی ئاشنای سیرری قەڵەم و لە ئێستایە پێشکەشی کتێبخانەی کوردی کردووە کتێبی نالی ئاشنای سیرری قەڵەم کۆکراوەی دەقی چەند وتار و سیمینار و لێدوان و وتووێژێکی نووسەر عەبدولخالق یاعقوبیە لەسەر شیعری نالی کە بەم زوانە چاپ و بڵاوکرێتەوە عەبدولخالق یاعقوبی نووسەر و وەرگێڕ لە شاری بۆکانی ڕۆژهەڵاتی کوردستان لەدایک بوو چەندین کتێبی ئەدەبی لە زمانی ئینگلیزی و فارسیەوە وەرگێڕاوەتە سەر زمانی کوردی